الحمد لله الحمد لله حق حمده والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين غفر اللە لنا ولهم اجمعین. خۆشەویستەکان لە باسەکانمان لەسەر قەدەغەکراوەکان ئەمڕۆ چینە خزمەتی قەدەغەکراوێکی تر لەو قەدەغەکراوانەی کە شەریعەتی ئیسلام قەدەغەی لێکردووە. بەڕێزانم ئاینی پیرۆزی ئیسلام ئاینی ڕەحمەتە، ئاینی خێر و بەرەکەتە بۆ سەر ئینسانەکان و بۆ سەر حەیوانەکانیش. لە ئیسلاما ئەگەر کەسێک تاوانبار نەبێ، کەسێک موستەحەقی تا عقوبە نەبێ، لە ئیسلاما عقوبەی نییە، تەنانەت عقوبە بە زمانیش یانی نەک بە بە ئەندامەکانی لاشەش. بۆیە ئیسلام حەرامی کردووە کەوا ئینسان لەعنەت لە هیچ ئینسانێ بکا نەفرەتی لێ بکا لەعنەتی لێ بکا یان لە هیچ حەیوانێک. لەعنەت کردن لە ئینسانێکی دیاری کراو کە لە ژیانا مابێ و لە حەیوانێکی دیاری کراو حەرامە لە ئیسلاما. تحریم لعن تحریم لعن انسان بعینه او حیوان او دابە. هەر ئینسانێک ئەگەر نەمردبێ لەسەر کوفر و بێ ئیمانی وەکو فیرعەون و ئەبو جەهل و ئەوانە یان وەکو ئیبلیس کە لەعنەتەکەی دیار بێ جگە لەوە دروست نییە هیچ کەسێک لەعنەتی لێ بکەی وە دیاری کراوی لەعنەتی دیاری کراوی لە شەریعەتی ئیسلاما قەدەغەی لێ کراوە. ئیتر تەنانەت بەردیش دروست نییە، بەرد هەر دار و بەرد دروست نییە لەعنەتی لێ بکەی، حەیوان دروست نییە لەعنەتی لێ بکەی، ئینسانێکی دیاری کراو دروست نییە لەعنەتی لێ بکەی، با ئەو ئینسانە هەتا کافریش بێ، هەتا کافریش بێ مادام لە ژیانا مابێ دروست نییە لەعنەتی لێ بکەی. چونکە ئیحتیمالی هەیە ئەو ئینسانە بێتە سەر ڕێگا و ببێتە موسڵمان تۆش لەعنەتت لێ کردووە. لەعنەت کردن بە کوردی یەعنی نەفرەت، یەعنی دەرکردن لە ڕەحمەتی خوا. جا من لە سەرەتاوە باسی ئەو حەدیسانەتان بۆ ئەکەم ان شاء اللە تعالی کە باسی حەرام کردنی لەعنەت ئەکا لە کەسێکی دیاری کراو وە لە کۆتایی بابەتەکەشمانە باسی ئەوە ئەکەین کە لەعنەت لە کێ دروستە. دیارە لەعنەت بە عام بە گشتی بۆ قەومانێکی تایبەتی یا بۆ کەسانێک فڵانە گوناح بکەن دروستە بەس دیاری کردنی بۆ شەخسێکی تایبەتی دروست نیە وە ان شاء اللە لەسەر ئەو مەوزوعە ئەڕۆین ئەمڕۆ بابەتەکەمان لەسەر ئەوەیە. ئەبی یەزید ثابتی کوڕی ضحاکی ئەنصاری ڕەزای خوای لێ بێ یەکێک بوو لەوانەی کە لە بەیعەی ڕضوانا بەشداری کرد، بەیعەتیان بە پێغەمبەر دا لە ساڵی شەشی کۆچی لە حودەیبیە، ئەفەرمێ، من حلف علی یمین بملة غیر الاسلام کاذبا متعمدا فهو کما قال ومن قتل نفسه بشیء عذب به یوم القیامە وليس علی رجل نذر فیما لا یملکه ولعن المومن کقتله. طبعا حەدیسەکە متفق علیه یە، باسی چوار حەرامەکە لە حەرامەکان، من لەبەرئەوە حەدیسەکە باسێکە هەر چواریتان عەرزەکەم لەبەرئەوەی حەدیسەکە ئیسفادە لە عامی حەدیسەکە بکەن. یەکەمیان سوێن خواردن لەسەر سوێن بخۆی لەسەر سوێنی قەومێکی تر غەیری ئیسلام. خوا پەنامان بدا لەسەر دیانەتی جولەکە بێ مەسیحی بێ خوا پەنامان بدا ئەوە وەکو ئەوە وایە کە سوێنەکەت لەسەری خواردبێ خوا پەنامان بدا بۆیە سوێن خواردن بە غەیری یان دیندارێتی بە غەیری ئیسلام دروست نییە سوێن خواردنیش بە غەیری دینی ئیسلام دروست نییە لەسەر هیچ دیانەتێکی تر. هەروەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، هەر کەسێ خۆی بکوژێ بە هەر شتێک، هەر کەسێ خۆی بکوژێ بە هەر شتێک حەتا ڕۆژی قیامەت عەزاب ئەدرێ بەو چشتە. بۆ نمونە کەسێ گەر فیشەک بناتە خۆیەوە هەتا ڕۆژی قیامەت بەوە عەزابە، هەر کەسێ بە چەقۆ خۆی بکوژێ هەتا ڕۆژی قیامەت بەوە عەزاب ئەدرێ، هەر کەسێک ژەهر بخوا خۆی بکوژێ هەتا ڕۆژی قیامەت بەو ژەهرە عەزاب ئەدرێ. جا ئەوە ئەبێ وریا بین یەعنی ئەوە دەلیلە کە حەرامە ئینسان خۆی بکوژێ. وە هەروەها پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرموێ هەر کەسێک نەزرێ بکا کە لەسەر چ شتێک کە موڵکی ئەو نەوێ نەزرەکەی دروست نییە یەعنی هیچ نەزرەکەی لەسەر نییە. بۆ نمونە من نەزرەکەم ئەڵێم نەزر بێ لەسەرم خانەکەی مام حاجی بکەمە خێر. خانووی مام حاجیە خۆ من نەزر وەسیوە یانی هیچ پەیوەندیەکی بە منەوە نییە یانی نەزر لە شتێک کە تۆ موڵکی تۆ نەوێ ئەڵێ پیاوەتیەوە بان ئاو حەمامەوەی کەی. ليس علی الانسان علی الرجل نذر فيما لا يملك شتێک موڵکی تۆ نییە تر نەزری لەسەر نییە و لەسەرتیش ناکەفێ لەسەرتیش ناکەوێ. ئاخر شت لە حەدیسەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ لەعنەت کردن لە موسڵمان وەکو کوشتنی وایە هەر کەسێ لەعنەت لە کەسێ بکا وەک ئەوە وایە کوشتبێتی لەگەڵ کوشتنا لە تاوانە هیچ فەرقێکی نیە لە تاوانە لە لای خوا هیچ فەرقێکی نیە جا ئەبێ ئاگامان لێی بێ. لە حەدیسێکی ترا ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە کە ئیمامی موسلم ڕیوایەتێکا ئەفەرمێ لا ينبغي لصدیق ان یکون لعانا کام لە ئێوە حەزەکا صدیق بێ؟ کام لە ئێوە حەزەکا صدیق بێ؟ حەزەکا ڕاستگۆ بێ لای خوا، چونکە پلەکان لای خوای تەعالا بەم شێوازەیە کە خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرمێ اولئک مع الذین انعم اللە علیهم من النبیین، پێغەمبەرەکان دەرەجەی یەکن، والصدیقین، صدیقین دەرەجەی دوو دوای پێغەمبەران، والشهداء، شوهەدا و شەهیدەکان لە پێناو خوایە دەرەجەی سێن، دوای ئەوە ئەفەرموێ والصالحین، صالحین دەرەجەی چوارن، یەعنی دەرەجەی یەک پێغەمبەرانن، دەرەجە دوو صدیقینن. دەرەجە سێ شەهیدانن، دەرەجە چوار پیاو ساڵحانن و ئەولیاکانن، یەعنی کەوابوو صدیق لە لە سەرەوەی پیاو ساڵحانیشە، هەرکەسێ حەز ئەکا ئەو پلە گەورەیەی دەست کەوێ کە پلەیەکە زۆر زۆر گەورەیە، ئەفەرمێ نابێ لەعنەت بکا، نابێ ڕۆژێ لە ڕۆژان بەدەمتا هاتبێ بڵێی لەعنەت لە فڵانە کەس، لەعنەت لە فڵانە چشت، ئەم کەلیمەی لەعنەتە خوا پەنامان بدا خوا پەنامان بدا ئینسانی موسڵمان ئەگەر زوانی پێی فێر بوو زۆر موسیبەتێکی گەورەیە زۆر موسیبەتێکی گەورەیە ئەبێ هەوڵ بدەی حەتا ئەتوانی خۆتی لێ بپارێزی پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەو کەسەی صدیق بێ نابێ لەعنەت بکا. حەدیسێکی ترمان هەیە ئەبو الدرداء ئەیگێڕێتەوە ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ طبعا حدیثەکە لە ڕیوایەت و تەخریجی ئیمامی موسلیمە ئەفەرمێ قال رسول الله صلی الله علیه وسلم لا يكون اللعانون شفعاء ولا شهداء يوم القيامة الله أكبر کەوابوو لەعنەتچیەکان نەک لە پلەی صدیقینیش لە دەست ئەدەن ئەوە هیچ ئێمە کەسمان ناگەینە پلەی پێغەمبەران پلەی دووەم پلەی شەهید صدیقینە صدیقینیش لە دەست ئەدەین هەر کەسێ لەعنەت بکا لەوەیش وە خوارتر لە دەست ئەدەی شەهیدیش لە دەست ئەدەی پلەی شەهیدیش لە دەست ئەدەی یەعنی ئەو کەسانەی ئەو کەسانەی کە لەعنەتچین لە ڕۆژ قیامەتا بە شەهید حەساو ناکرێن. ئەو کەسانەی لەعنەتچین لە ڕۆژی قیامەتا ناتوانن شەفاعەت بکەن. سبحان اللە. با ئەوانەی لەعنەتچین و لەعنەتبازن و دائیمەن لەعنەت ها لەسەر زمانیان با ئاگایان لە خۆیان بێ لە ڕۆژی قیامەتا تۆ بێ بەشی لەوەی کە شەفاعەت بۆ خەڵک بکەی. و بێ بەشیتیش کە پلەی شەهیدیت پێ ببەخشرێ. ئاگامان لێی بێ. سەمورەی کوڕی جوندوب ئەسحابەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ، پێغەمبەری خوا فەرمووی، لا تلاعنوا، تو سەیرکەن براینە ئەم هەموو حەدیسە یەعنی کەم شتەیە ئەمەنە حەدیسی لەسەر هاتبێ، من حەزەکەم ئاگادارتان کەمەوە. ئەی لەعنەت ئەمەنە حەدیسی صەحیحی لەسەر هاتووە دەلیلی گەورەی ئەم مەوزوعەیە. یەعنی دەلیلە ئەم مەوزوعە چەند گەورەیە ئێمەش چەنێ ئیهمالین لەم مەوزوعە کوا کێ هەیە باس ئەم مەوزوعە بکا کێ هەیە ئەمەنە تەئکیدی لەسەر ئەم مەوزوعە کردبێ هەروا خەڵکە ئەبینی لەم لاوە لەو لاوە لەعنەت فڕادا لەعنەت لە دەمی دەرئەچێ ئەوەتا پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەفەرمێ ئامان وریابن لا تلاعنوا بلعنة اللە بە لەعنەتی خوا لە خۆتانەوە دەست مەکەنە لەعنەت وەشاندن و خەڵک کوشتن طبعا وتمان وەکو کوشتن وایە ولا بغضبه هەروەها بە غەزەبی خوایش غەزەبی خوا بۆ خەڵک مەنێرە مەسەلەن دەک غەزەبی خوای لەسەر بێ تۆ تۆ چی تا غەزەبی خوا و لەعنەتی خوا بۆ خەڵک بنێری و هەروەها بە ئاگریش دەک خوا بیخاتە ئاگری جەهەنمەوە. ئەم شتانە ئەبێ ئینسان ئاگای لە خۆی بێ. ئەم حەدیثە ئیمامی ترمزی ئەگێڕێتەوە ئەبو داود و حەدیثەکەش صحیحە. ابن مسعود بۆمان ئەگێڕێتەوە خوای لێ ڕازی بێت ئەفەرمێ ليس المؤمن ئەم حەدیثە طبعا زۆر جار باسمان کردووە چوار سیفەت ئەبێ لە ئیماندارا نەبێت چوار سیفەت زۆر زۆریش گرنگە ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذيء ليس المؤمن بالطعان ليس المؤمن بالطعان ولا الفاحش ولا البذیء ئینسانی ئیماندار قەت تانەوەشێنەر نییە، طعان کەسێکە کە تانەوەشێنەرە یەعنی دەمی پیس عەفوەن یەعنی تانە زۆر لە خەڵک ئەدا یەعنی تانە زۆر لە خەڵک ئەدا فڵانە کەس وایە فڵانە کەس وایە. خۆشی لە هەموو خەڵک تەبعەن یان لە زۆر خەڵک خراوترە بەس ئیتر پیشەی وایە بەردەوام تەعن لە ئەمەدا تەعن لە ئەوەدا ئەم ئەشکێنێت و ئەو ئەشکێنێت و ئەوەش جاری وا هەیە مستەوای ئەو کەسە لە مستەوای کەسێکا نییە تانەیشی لێدا ئیسە تا حەدێک تا حەدێک یەکێک ئەگەر تانە لە کەسێ بدا لە خۆی کەمتر بێ ئەم لە ئەو بەرزتر بێ تا حەدێک نەک شەرعەن شەرع ناڵێم تا حەدێک لەوانەیە ئاست لەوانەیە بڵێم تا حەدێ لە ناو عورفی عەشایەریە مەجالی تیا بێ بەس تو تانە بەی لە کەسێک کە زۆر لە خۆت گەورەترە زۆر لە مستەوای خۆت گەورەترە ئەمە کەی جوانە کەی ئەشێ کەی گونجیاوە هەر عورفەن نەک شەرعەن، تەبعەن لە شەرعا تانەدان لە خۆت وە خوارتر و تانەدان لە خۆت وە بانتر حەرامە، تانە ئیشی ئینسانی ئیماندار نیە و لە ناو کوردەواری خۆیشمانە زۆر زۆر باوە زۆر زۆر باوە براینە یەعنی ئەگەر بیری لێ بکەیتەوە ڕۆژانە ئێمە چەنیەک تانەی لە خەڵک ئەدەین یان چەنیەک ئەبیسینەوە خەڵک تانە لە خەڵک بدا. دووهەم، ئیماندار لەعنەتچی نییە، نەفرەتچی نییە، وە ئینسانی ئیماندار دەمپیس نییە، بەذیء نییە، یەعنی هەر دەمەکاتەوە یەکسەر ئەڕشێتەوە. توخوا کەی ئەبێ موسڵمان، چۆن ئەبێ موسڵمان دەم پیس بێ؟ چۆن ئەبێ موسڵمان دەم بکاتەوە شەڕ لە دەمی بوارێ؟ چۆن ئەبێ موسڵمان تەسەورەکەن زەلامی وا هەیە موسڵمانە تەبعەن یانی وە جنسێ یان وە نوێژ و تاعاتی زاهیر دێ بۆ مزگەوت موسڵمانە تەسەورەکەن خەڵک لێی ئەترسێ لە دەمی ئەترسن یانی گەیشتۆتە حەدێ ئەوەنە دەمی پیسە خەڵک خۆی لە دەمێ پارێزێ یانی ئەوەنە دەمی پیسە خەڵک ئەڵێ بەس بەس قسە نەکا. بەس دەم نەکاتەوە. چۆن ئەبێ ئیماندار وابێ؟ چۆن ئەبێ ئیماندار خەڵک لە شەڕی بترسێ؟ لە حەدیسێکی ترا ئەبو الدەرداء بۆمان ئەگێڕێتەوە پێغەمبەر تەسویری لەعنەتمان بۆ ئەکا ئەفەرمێ، بزان بە چی شێوەیەک بۆمانی تەسویرەکا ئەفەرمێ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، ان العبد اذا لعن شیئا. صعدت اللعنة الی السماء، ئەگەر ئینسان لەعنەت لە شتێ بکا، حەتا شەیئا لەیرە وتراوە، حەتا نەک لە بەشەر، حەتا لە دار، لە بەرد، لە حەیوانێک، ئەگەر لەعنەتێ بکەی، ئەڵێ ئەو لەعنەتە بەرزەبێتەوە، ئەڕوا بەرزەبێتەوە بۆ ئاسمان، فتغلق ابواب السماء دونها، دەرگاکانی ئاسمان دائەخرێن، سبحان اللە. دەرگاکانی ئاسمان دائەخرێن لە ئاستی ئەو کەلیمە پیسە، ثم تهبط الی الارض، ئەمجا کە نا مەجال نیە بەرەو ئاسمان بڕوا ئەمجا دێتەوە بۆ ئەرز، دێتەوە بۆ زەوی، فتغلق ابوابها دونها، دەرگاکانی ئەرزیشی لێ دائەخرێ، یەعنی نایەڵن بڕواتە ژێر زەویەوە. ثم تأخذ یمینا و شمالا، ئەمجا بەلای ڕاس و بەلای چەپا ئەچێ. فإن لم فإذا لم تجد مساغا ئەگەر شوێنێک نەبوو ئەم لەعنەتە تێی بڕوا، رجعت الی الذی لعن ئەڕوا بۆ ئەو کەسەی کە لەعنەتەکەی لێ کراوە، بۆ نمونە حەیوانەکەیە، دارەکەیە، بەردەکەیە، بەشەرەکەیە، ئەڕوا بۆ کەسەکە. ئە لەیرە خەتەرەکە ڕووەدا، فإن کان اهلا لذلک ئەی ئەگەر ئەو کەسە ئەهلی ئەوە بێ، ئەوە خوا پەنامان دا ئیتر بۆی ئەڕوا، ئەی ئەگەر ئەهلی ئەوە نەوێ؟ ئەی ئەگەر ئەو کەسە موستەحەق لەعنەت نەبێ؟ پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم، وإلا رجعت الی قائلها، ئەگەڕێتەوە بۆ ئەو کەسەی کە قسەکەی کردووە، یەعنی لەعنەتەکە بۆ خۆی ئەگەڕێتەوە. خوا پەنامان بدا. ئەڵێ لە زەمانی پێغەمبەرا صلی اللە علیه وسلم عمرانی کوڕی حوسەین ئەیگەڕێتەوە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە یەکێ لە سەفەرەکانیا بوو، طبعا حەدیسەکە لە موسلیمە هەیە، صحیحی موسلیمە، ئەڵێ ئافرەتێک لە ئەنصارێکان بەسەر حوشترێکەوە بوو، حوشترەکە بەرەو بەرزاییەک ئەچوون، یەعنی دیارە ئەو شوێنەی کە ئەمان بۆی چوونە بەرزی و نزمی بووە، سەفەر بووە و پێغەمبەری خوا لەگەڵ کۆمەڵێ زۆر لە ئەسحابەکانیا بەرزی و نزمی بووە، ئەڵێ ئەم حوشترە بۆرە بەرزی باش نەئەچوو، ئەڵێ ئافرەتەکە توڕە بوو لەعنەتێکی لێ کرد، فلعنتها یەعنی لعنت الناقە، هذه المرأە لعنت الناقە یەعنی لعنت الجمل. فسمع رسول اللە صلی اللە علیه وسلم، پێغەمبەری خوا گوێی لەو لەعنەتە بوو، فقال، فەرمووی، خذوا ما علیها ودعوها، فەرمووی هەرچی هاوە بانیەوە لێی بکەنەوە، یەعنی هەرچی هاوە بان حوشترەکەوە لەسەری لای بدەن و وازی لێ بێنن بەڕەڵای بکەن، فانها ملعونە، لەعنەتی لێ کراوە. جا ئەو ئەسحابەیە کە ئەم حەدیسە ئەگێڕێتەوە عیمران، ئەفەرمێ، فإنی اراها الآن تمشی فی الناس ما یعرض لها احد، ئەڵێ ئەو حەیوانە، ئەو حوشترە بەناو خەڵکا ئەهات و ئەچوو یەک کەسێک نزیکی نەئەکەوتەوە، لەبەر ئەوەی لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی ئەمە لەعنەت لێکراوە بەرەڵای کەن. سەیرکەن براکانم ئەمە خەتەری مەوزوعەکە دەرەخا، یانی ئەم مەوزوعە ئاسان نییە. نابێ ئینسانی ئیماندار دەم پیس بێ، نابێ ئینسانی ئیماندار لەعنەت لە لە حەیوانات بکا، نابێ ئینسانی ئیماندار نەعنەت لە دار و بەرد بکا. بەڵام وەکو عەرزم کردن لە سەرەتای وتارەکەوە وتم دروسە ئینسان لەعنەت بە عام بکا نەک لە شتێکی دیاریکراو یا کەسێکی دیاریکراو، جواز لعن بعض اصحاب المعاصی غیر المعینین، بۆ نمونە خوای تەعالا لە قورئانی پیرۆزا لە سورەتی هودا فەرمی الا لعنە اللە علی الظالمین، ئەوەی ئەوەی سورەتی هود یەعنی لەعنەتی خوا لەسەر ستەمکاران بێ، ئیتر دیاری نەکردووە. کەسێکی دیاریکراوی دیاری نەکردووە بەس بە عام لەعنەتی خوا لەسەر ستەمکاران بێ یا لە حەدیسا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەعنەتی کردووە لەو ئافرەتانەی کە کە قژ ئەدەنە دەم قژەکانیانەوە لعن اللە الواصلە والمستوصلە ئەو ئافرەتانەی کە کە پرچ ئەدەنە دەم پرچەکانیانەوە بۆ ئەوەی لەناو خەڵکا پرچیان درێژ بێ وا دەرەخەن پرچیان درێژە یانی پرچ ئەدەنە دەم پرچی خۆیانەوە. ئەو کەسەیشی کە ئەیکا لەعنەتی لێ کراوە، ئەوەشی کەوا بۆی ئەکرێ لەعنەتی لێ کراوە. لەعنەت کراوە لە حەدیسی پێغەمبەرا لعن اللە آکل الربا، لەعنەت لە بخۆری ڕیبا، سوود، فائیز، لەعنەتی لێ کراوە. لەعنەت کراوە لەو کەسانەی کە مەناری ئەرز ئەگۆڕن، لعن اللە من غیر منار الارض. ئەزانن مەناری ئەرض چیە براینە؟ خوا پەنامان بدە ئێمە بەرەوە نەکەوین. مەناری ئەرض من و حاجی زەویەکمان هەیە زەویەکەمان دیاری کردێ ئێمە برای یەکین مەسەن هەرێکی دۆنمێکمان ئەکەوێ خەتێکمان داوەتە بەینە تەبعەن جاران دیاری کردن بەو شێوازە نەبوو شتینیان دائەنا کۆمەڵە خۆڵیان دائەنا یا شتێکیان دائەنا ئەوە پێ ئەوترێ مەنار ئەو نایە بۆ سەر عەرزەکەی و ماوەی جارێ شەش مانگ ساڵێ جارێ تێ منیش بەرە بەرە ئیوەمە ئەو لاوە لە بەشەکەی ئەو دۆنما دیارە بەس لە زۆرا دیار نییە بەرە بەرە ئیبەمە ئەو لاوە ئەو گۆڕینی شوێنی هینەکانە نازانم چی پێش نۆ کوردی چی پێش. هۆم ئێ ئەو هۆمانە گۆڕینی ئەو شوێنانە ئەوە مەناری ئەڕضە هەر کەسێ بیگۆڕێ خوا پەنامان بدا بەری لەعنەتی پێغەمبەر ئەکەوێ صلی اللە علیە وسلم. لە حەدیسی ترا هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموێ لەعنەتی خوا لەو کەسەی کە لەعنەت لە دایک و باوکێکە. تەسەورەکەن بەشەر هەیە لەعنەت لە دایک و باوکێکە؟ وتیان ئەی پێغەمبەری خوا کەس هەیە لەعنەت لە دایک و باوکی بکا؟ زۆر زەحمەتە یەعنی بەشەر لەعنەت لە دایک و باوکی بکا زۆر کەم هەیە لەوانەیە بۆیە غەریب بوو ئەمە فەرمووی هەر کەسێک لەعنەتی لە دایک و باوک خەڵک کرد خەڵکیش لەعنەت لە دایک و باوکی ئەکا وەک ئەوە وایە خۆت لەعنەتت لە دایک و باوک خۆت کردووی. ئیسە جمێن بە باوک خەڵک بدە خەڵکی جمێن بە باوک دەدا یعنی معنای وایە خۆت جمێن و باوک خۆت دەدەی وەک ئەوە وایە خۆت جمێن و باوک خۆت بدەی. دەبزان سەیرکەن چەند مشکیلەیە. لەعنەتی خوا لەو کەسەی کە بۆ غەیری خوا شت سرەبڕێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیثە کە ئیمامی مسلم ئەیگێڕێتەوە فەرمێ لعن اللە من ذبح لغیر اللە. سەیرکەن ئەم مەوزوعە چەند خەتەرە. ئاخر شتیش کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەعنەتی لێ کردووە بە گشتی بە کەسێکی دیاریکراو نا ئەفەرمێ لەعنەتی خوا لعن اللە المتشبهین من الرجال بالنساء ومن والمتشبهات من النساء بالرجال. ئەمە چەند کەس ئەگرێتەوە یا رب العالمین خوایە ئەمە ئەبێ کێ نەگرێتەوە لەم لەم نەوە تازە خوا پەنامان بدە لەعنەتی خوا لەو کەسانە بێ لەو پیاوانە بێ کە خۆیان ئەشوبهێنن بە ژنەوە یەعنی پیاوانێک تەبعەن پیاو کاتێک ئەڵێ پیاو خۆ مەرج نیە پیاوێکی ڕیش سپی یەعنی کوڕ یەعنی کوڕ کوڕە و لە تەمەنی مەسەلەن دوانزە ساڵیەوە تر بێتە پیاو ئیسە ئینسان کە بالغ بوو ئیتر پیاوە خەتی دا پیاوە لە شەرعا ئاوا تەماشا کراوە لەعنەتی خوا لەو کەسانە بێ کە لە پۆشاکا لە ڕێکردنا لە قژا لە بڕێ مەسائیلا ڕێک تەشەبوه ئەکەن بەینەوە بە ژنەوە. باوەڕ ئەکەن. زلام بۆ لە پێشمەوە سەرم داخست وام زانی ژنە یانی وام زانیە ژنە لە حەرەکەیا لە ڕێکردنیا لە پەنتورەکەی پایا لە قژەکەی هاتەتە بان خوار شانیشی وام زانیە ژنە سەرم داخست لەوەدا سەیرم کردە کە گەیشتمەتە بەردەم سەیرم کردە ئەمە کوڕە هیچ هیچ سیفاتی کوڕی تیا نەماوە گشتی کچە. وە بە عەکسەکەشو وە بە عەکسەکەیشەوە کچی وا ئەبینیت لە هەندێ شوێنا یەعنی هەر هەستەکەی ئەمە کوڕە بە کەلپەلیا بە قژیا بە بە زۆر شتیا بە زۆر حەرەکات و هەڵسوکەوتیا جا پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی لەعنەتی خوا لەو ژنانە بێ کە خۆیان تەشبیهەکەن بە پیاوەوە وە لەعنەتی خوایش لەو پیاوانە بێ کە خۆیان ئەشوبهێنن بە ژنەوە، بەڵام ئەم لەعنەتانەی پێغەمبەر صلی اللە علیە وسلم للعلم هیچی بۆ کەسێکی دیاریکراو نیە، یەعنی ئێسە بۆ نمونە. تۆ زاڵمێک هەیە زاڵمێک خوای گەورە لە قورئانا نافەرمێ الا لعنة اللە علی الظالمین زاڵمێک هەیە لەم زەمانەی خۆمان زاڵمە تۆ ناتوانی بێژی لەعنەتی خوا لە فڵانە کەس ناوەکەی بێری بەس هەر ئەوەنە ئەڵێی لەعنەتی خوا لە زاڵمان ئیتر دیاری ناکەی چونکە لەوانەیە ئەو کەسە لەسەر ئەو زوڵمە نەمرێ تۆبە بکا بۆیە ناکرێت ئێمە جمێن فرێژ فرۆش بین ناکرێ ئێمە دەم پیس بین لەعنەت لە خەڵک بکەین خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحممان پێ بکە هیدایەتمان بدە نوری ئیمان بخەرە دڵەکانمانەوە یاڕەبی ئیسڵاحی حاڵمان بکەی یاڕەبی ئیسڵاحی حاڵمان بکەی یاڕەبی هیدایەتی گەنجەکانمان بدەی یاڕەبی خوایە ئەو گەنجانەمان کە لەسەر ڕێگای ڕاست نین بیانهێنیتە سەر ڕێگای ڕاست یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ماڵ و مناڵمان ساڵح بکەی ئەولادەکانمان ساڵح بکەی خێزانەکانمان ساڵح بکەی یاڕەبی خوایە لە بەهەشتا خۆمان و ماڵ و مناڵمان کۆ بکەیتەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانت بۆ خاتر ئیسمی ئەعظەمی خۆت یاڕب العالمین خوایە شادمان کەی بە دیتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم. خوایە شادمان کەی بە دیتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خوایە لە ڕۆژی قیامەتا لە ساحەی مەحشەرا لەو کاتەی کە خەڵک زۆر زۆر تینوێتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئاوی حەوزی کەوسەری هەیە کە خۆی بە دەستی موبارەکی خۆی لە پەرداخەکانی دەوروبەری ئاو ئەدا بە خەڵک یاڕەبی خوایە لەو ئاوە بە دەستی موبارەکی پێغەمبەر صلی اللە علیە وسلم بیکەی بە نصیبمان خوایە بیکەی بە نصیبمان یا رب العالمین خوایە لەوانە نەبین کە پێغەمبەر صلی اللە علیە وسلم بفەرمێ دوور کەونەوە دوور کەونەوە ئێوە دینەکەمتان گۆڕی لە پاش خۆمان. خوایە لەوانە نەبین کە پێغەمبەر صلی اللە علیه وسلم قاومان داو دورمان خاتەوە لە سەر حەوزی کەوسەر یا رب العالمین یا ربی بە ڕووسپێتی بگەینە حزوری تۆ یا ربی یا ربی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بمان خەیتە بەر سێبەری خۆت خوایە خوایە تاعەت و عیبادەتی ئەم مانگەمان لێ قبوڵ بکەی. خوایە تاعەت و عیبادەتی ئەم مانگەمان لێ قبوڵ بکە یا رب العالمین. خوایە ئەم ڕۆژوە لە ڕۆژی قیامەتا ببێتە شەفاعەت بۆمان. خوایە قورئانە کە خوێندمانە و عەمەلی پێ ئەکەین ببێتە شەفاعەت بۆمان یا رب العالمین. خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت لە فیتنەی ئاخر زەمان بمان پارێزە. خوایە لە فیتنەکانی ئەم زەمانە کە تێی کەوتین بمان پارێزە خوایە ماڵ و مناڵمان پارێزراو بکە یا رب العالمین یا ربی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یا ربی ڕەحم بە پیاوە پیرە بەتەمەنەکانمان بکەی یا ربی ڕەحم بە باو و باپیرانمان بکەی کە مردوون لە پێشا یا ربی شیفای نەخۆشەکانمان بدەی یا شافی یا اللە یا ربی خوایە. یاڕەبی خوایە ئەم کوردستانە لە هەموو بەڵاو موسیبەتێک بە دوور بگری هەروەها عێراق هەروەها کوردستان و وڵاتانی تری ئیسلامیش یا رب العالمین یاڕەبی خوایە حاکمی زاڵم و کاربەدەستی زاڵم قەت موسەڵەت نەکەی بەسەر ئەم وڵاتانە خوایە یاڕەبی حاکمی زاڵممان بەسەرا موسەڵەت نەکەی خوایە خوایە کاربەدەستی عادل و دادپەروەر بکەیتە کاربەدەستمان خوایە. یاڕەبی خوایە بۆ خاتر ناوی جوانی خۆت بۆ خاتر ئەو ناوە جوانانەی کە خۆت فەرمووتە بە ناوە جوانەکانم داوام لێ بکەن خوایە ئێمە بەو ناوە جوانانە بەو سیفەتە بەرزانەی خۆت داوات لێ ئەکەین خوایە خۆت فەرمووتە لە قورئانا ادعونی استجب لکم ئەمرت کردووە کە ئێمە دوعا بکەین تۆش وەعدت داوە دوعاکانمان قبوڵ بکەی خوایە ئێمە بە پێی ئەمری تۆ ئەوە دوعا ئەکەین. یاڕەبی بەپێی ئەمری تۆ دوعا ئەکەین دەسی زەلیلی خۆمان بەرز کردۆتەوە بۆ لای تۆ یاڕەبی دەی خۆتیش وەعدت داوە خوایە وەعدی خۆت بەجێ بێنە و دوعاکانمان قبوڵ بکە یاڕب العالمین خوایە دوعاکانمان قبوڵ بکە یاڕب العالمین خوایە دوعاکانمان قبوڵ بکە یاڕب العالمین آمین آمین سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمین.